بەڕاستی کۆچی دوایی هاوڕێ عیز محەممەد خەسارەتێکی گەورە بوو، وەکو پرسێکی گەورەی نەتەوەیی، چونکە بەڕێزیان بە درێژایی مێژووی خەباتیان جگە لە پاکی و تێکۆشان لە پێناو بە دیێنانی مافڕەوەکانی گەلی کورد و سەرچاوەی سەرەکی دابینکردنی ئاشتی و هێمنی و ئارامی بووە. و وەکو بینیمان بەردەوام لە ململانیەکان پێش ڕاپەڕین لە شاخ و لە دوای ڕاپەڕین بەداخەوە هەم لە شەڕی ناوخۆکە هەڵگیرسا هاوڕێ عیز محەممەد دەوری کاریگەری هەبوو لە کپکردنەوە، لە نەهێشتن و لە بڵاوکردنەوەی ئاشتی لە نێوان هەردوو حزبی سەرەکی یەکێتی نیشتمانی کوردستان و پارتی دیموکراتی کوردستان، هەتا وەکو دوای وازێنانشی لە سکرتێری حزبی شیوعی بەردەوام بوو لەسەر بڵاوکردنەوەی تۆی ئاشتی برایەتی لە نێوان حزب و لایەنە سیاسیەکان، تەنها لایەنە قەومی و نەتەوەیەکان نا، تەنها لایەنە ئیسلامیەکانیش هاوڕێ عیز محەممەدیان وەکو یعنی شخصێکی گەورەی نەتەوەی ئەبینی. ئێمەش وەکو چینی کرێکاران بەڕاستی ئەوانە نخبن کە داکۆکی لە مافی کرێکارانەکەن، بەڵام بەداخەوە هەندێک لەو سیاسیانە ناگەنە ئامانج و ئەو ئامانجەی کە هەنگاویان بۆ ناوە، هەرچەند گەلەکەی یانەتەوەکەی لە دوای مردنی ئەویش هەر بەردەوامە بن و لە بەرەو پێشچوون و لە گەشەکردن هەر بەردەوامە بن، بەڵام بەداخەوە ئەوانەی کە ئەیانەوێ بە فعلی خزمەتی چینێک یا کۆمەلگەیەک یانەتەوەیەک بکەن تەمەن ڕێگەیان نادا بگەینە ئامانج، و هیوادارم ئەوانەی کە لە دوای ئەمان لە ژیانە ئەمێنێنەوە هەوڵ بدەن و هەنگاو بنێن و برەو بدەن بەو پرۆژانە یا بەو مەبەستانەی کە ئەوان ویستیانە لە ڕابردوو خزمەتی لە هەوڵی لە پێناو بدەن. دیارە لەم کاتە ناسکە کە وەزعی میلەتەکەی ئێمە بە قۆناغێکی زۆر هەستیارە تێپەڕێ مردنی ئەم کەڵە پیاوانە، ئەم سیاسەتمەداران، لەم ڕۆژگارانە، لەم کات و ساتانە زەرەر و زیانێکی گەورەیە لە بزافی ڕزگاری خوازی میلەتی ئێمە لە حکوومەتەکەمان، لە پەرلەمانەکەمان، لە دەستکەوتەکانمان، لە هەموو ئەو ئامانجانەی کە لە پێناویە تێکۆشانەکەن. هاوڕێ عەزیز محەممەد پیاوێکی تێکۆشەر و کارەکتەرێکی دیاری گۆڕەپانی سیاسی ئەمڕۆی کوردستان بووە، جێگای داخە لێرەوە سەرخۆشی و پرسەنامە بۆ سەرجەم ئەندامان و هەواڵانی حزبی شیوعی کوردستانی عێراق و کوردستان و عێراق نێرین، و هیوادارین ئەمە بێتە هەوێنی برایەتی و یەک نزیکبوونی ناو ماڵی کورد. سەبارەت بە کۆچی دوایی کەسایەتی دیارەکانی خەباتی کوردایەتی و بەتایبەتی هاوڕێ عیز محەممەد بۆ گەلەکەمان خەسارەتێکی گەورەیە. چی هاوڕێ عیز محەممەد، چی کاک نەوشیروان کە ئەم پیاوانە سەرکردەی شۆڕشەکانی گەلی کورد بوونە لە خەبات و تێکۆشاندا بەرامبەر بە ڕژێمە یەک لە دوایەکەکان. دیارە ئەم پیاوە تێکۆشەر و خاوەن ئەزموونانە بۆ ئەم قۆناغا کۆچکردنیان لە دەستدانێکی خەسارەتێکی گەورەیە بۆ نەتەوەکەمان، بۆ گەلەکەمان، چونکە ئەم قۆناغا قۆناغێکی هەستیارە کە تێیدا تێدەپەڕین، چونکە هەلومەرجەکان لە گۆڕاندایە، قۆناغێکە بەرەو گۆڕانکاری دەچێت لە شەرقی ئەوسەد و دەتوانین بڵێن چی لە هەرێم، چی لە عێراق، چی لە ناوچەکە، بۆیە ئەم پیاوە بە ئەزموونانە بە پێی خەباتیان، بە پێی تەمەنیان، بە پێی مێژوویان کە لە هەموو قۆناغەکانە تێکۆشاون خەباتیان کردووە، ئەزموونیان هەیە لە بوارە سیاسیەکاندا، بۆیە کەلێنێکی گەورە دروستەکە لە بواری سیاسی بۆ گەلەکەمان.